سلاوتانە بە خۆشەویستان خۆشحاڵم لە زنجیرە کینوە لەگەڵتانم لە یاری ماینکرافت پلی‌استیشن 4 ئیدیشن خۆشەویستانم پێشوی زنجیرەکە دەسێ بکە هیوادارم پشتگیریەک بۆ کەناڵی کورگەیمەرز لایکی ڤیدیۆکە بکەن بە هەمان شێوەش ئەتوانن لە کۆمێنت ڕای خۆتان بنووسن ئەگەر بیر تاما بێ لە زنجیری پێشوو با بڵین شتێکی زۆر زۆر خۆشڕووی یا مەسەڵەی ڤیلیجەرەکە و با بڵین ئەوەی کامانتوانی کتێبی مێندنگێنێ بکرین زۆر زۆر هەستێکی خۆش بوو جا ئەگەر کریپەر بهێڵێ ئەوە شتەکان زۆر بەخۆشی و زۆر بەباشێڕنەوە ئێستا با بڵین دوێنێ خەریکی کۆکردنەوەی کاغە زۆر شتانە بووم بۆ خانووەکەم کریپەرێک ڕێک بۆ شێریات تەقیەوە ئاخە دەوڵی زۆر زۆر سەیرە ئێخۆ من ماڵەکەم ڕووناکە باشە نازانم کریپەر لە کێوە هاتە بۆ ژوورەوە بارحاڵ بەس کریپەر ئازان بە ڕۆژی شەهەریە دیانی شتەکە پەیوەندی بە ماڵ ڕووناکیەوە نییە بە ئامە چاپکەینەوە ئەنجا بەردەوامە بین لەوەی کاشت بە ڤیلیجەرەکە بفرۆشینەوەی کێسە پێویست مەسەیەک بەجم ئاشتام شانێ بەڵام مەرجێک ئەو شتە چاک بکەمەوە لەوانەیە بۆستێک دەقیسە بەناشرین سێوم کاغەزەکەم کردو تۆیسە پێێتان لەم چۆن با تۆزە بە ناشرینی چاکی بکەینەوە ئا مەجبورین ئاخ مەجبورین بە ناشرینی چاکی بکەینەوە هەتاوەکو دوایی جوانیەکەینەوە باشە دەرگاتۆ سەیری خە تەنانە تەختەکانی شتێکیاوە ئی هاوار وڵی ئەو بەردەمەم زۆر زۆر جوان کرده بوو زۆر زۆر هەرتەواو وێرانی کردووە سەیری کات خۆم دەرمانانە دانێم خۆجاریاوە بە تەمانی بڕۆمەژێر ئەوەمە ئەوە ئەوە شیکە بە ڤیلیجەرەکەی فرۆشامی لێرە دابنێم ئەم کاغەز و شتانە و کتێب و ئێستا هەمووی تان پێڵەوەم چەند ڕۆژە خەریکی چیم بەس بە ئەو کێشەی چارەسەرکەم تخوا ئەو کریپەرە ئادەی کوارتس بەس باشە یەک مجموعە بلۆکی جوانم هەبوو تخواوانی چی لێ کردو کریپەرەکە کەوتۆتە کووا ئەو بلۆکە جوانانە نەخش بوو نەخش جەماعەت دڵنیان بیرتان ماوە نازەمەوە نەخشایی چی لێکرد با بڕین با تەختە بێنین باشە هەمە ترسام لەو جۆرەم نەبێ ویژەر ناشرین کەم و بەس باشە تەقریبەن هەمە تۆ سەریە چی لێ کردو و خانوە جوانە ئاخ گیرێکم خواردە بەدەست کریپەرەوە وەڵای جەبعات کریپەر واز نایێنێ ئێمە چییە ئەمە بۆ لێرە ئێمە ئادەی ئەو تەختەی بۆ لەویا بوو ئۆ هۆش تەختەیە تەقریبەن چاکم کردەوە وەسە کوارتزەکانیش با لێرە دابنێم و ئەی هاوار تەنانە سەقفەکەشی تێکیاوە بۆ خاتری خۆ ئەمزانی بەس قاتی خواروی تێکیاوە بەڵام سەر ڕۆژی تێکیاوە ئادەی ئەوە چی هەمووشی نەماوە شتەکانم با بە ناشرینی جوانیکەینەوە چی بکەین دوایی چاکیەکەم جەماعەت ئێسەیشی ترمانەیە خۆشەویستان سەیریکەن چیم کردووە با منەمانە دابنێم مجموعەیەکی زۆر با بڵین مەزرا ئەوشتم دروست کردو بۆ چی بۆ کۆکردنەوەی کاغەزێکی ئێجگار زۆر تاوەکە بیفرۆشم بە کێ بە ڤیلیجەرەکە جا ئێستا یەکێک لەو شتانەی کە زۆر زۆر باشە کە من پێم وایە باشترین شتە ئیتر وردەوردەوەی پێ بفرۆشین ئەوەیە ئەوەیە کە ئەم کتێبانە دروستکەین ئەو کتێبانە بەچی دروستەکرێ باڵێم کاغەزەمانەوێ ئەو کتێبە دروستەکەین لەگەڵ پەڕیشمانەوێت کۆپەڕەکانم پێەیە لەگەڵ ئەو شتە ڕەشە باشە کە ئەوە دروستەکەی یەک کتێب باشە یەک کتێب یەک ئەڵماستەیەات ینی بۆ نمونە ئەمە هەرزانترەکەوێت لەسەر من گریمان ئەگەر بەس کاغەز بفرۆشە نزیکی سی کاغەزە 27 کاغەزە ئەجا یەک ئەڵماسمەیەاتێ یان یەک ئیمڕالمەیەاتێ ئەگەر بیکەم بە کتێب بە پێنج کتێب یەکدانەمێتە بەس ئەگەر بیکەم بەو کتێبە یانیجی بەس تۆزێک کاتەکەی زۆری پێچێتەوەوە تایسا ئەو کتێبە بۆ هەر دانەیەک ئیمرال دەکمەیەاتێ بەس کێشەکە لەوەیە جاریوە هەیە با بڵێ ڕۆژەکە ئیتر لەوە زیاتر پێ نافرۆشێتەوە مەجبوری ڕۆژێکی تر بیتەوە خۆیەک دەخەبا و تەختانە دانم مەجبوری ڕۆژێکی تر بیتەوە بەڵام گرنگ گرنگ ئەوە گرنگ نییە با بڵین چەرێکی پێچێت گرنگ ئەوەی ئێستا من تاوەکو ئێستا باشە سەیری دوو سێ چوار تاوەکو ئێستا چوار کتێبی مێندینگم لە ڤیلیجەرەکە کڕیوە زۆر زۆر بەدڵمە زۆر زۆر دڵم خۆشە یانیها ئەو کاتێک کە مردم هەستم کرد 4-5 خۆناغ هاتمە دووە ئەو کاتێک کە مردم مشتە مێردنیە کارم لە دەست دەرچووچکە زۆر زۆر عزم لەیوە بەڵام ئێستا هەستەکەم دوو هەنگاویش لە پێش ئەو کاتەوەم کە با بڵین پێش ئەوی بمرم بارحاڵ
ئەوانەی کەمەوێ داینێم ئەمە دانیم باشە دۆشتی زۆمبیم بە سەگەکانم بەس یەک دەقە بە ئەم مجموعی تریش دروستکەین بابڕین پێی بفرۆشین چکە بڕوان ناکەم هەمووی بکڕێ یەک دەقە ئەنجە جەماعەت سەردەمانێک یەکێک لەو شتانەی کە زۆر زۆر حەزم لێی بوو دەستم ناکە و بریتی بوو لە چی کەروێشک بەس سەیری ئەو هەموو کەروێشکەکەن سی ئەو هەموو کەروێشەکەن گەورم کردو کورەوە چییە وا لەکیو بڕم بۆ لایەن ئایرۆزەم ڕێگەم دروست کردووە بەرازەکانم هێنایە بەسی ئەو هەموو کەروێشکە ها ئەو ئەوە چەند جوانە ئەمە جیاوازە وەڵاهی ئەمەم نەبینی ئەو بەچکەی زۆر جیاوازەی کە وایتەمی ڕەش و قاوەین بەڵام ئەوە خەتی سپیشی تیایە دیارە و لەوەچی ئەو کەروێشکە دەگمەن بێ جەماعەتیەوە پێم بڵێن ئەستەکەم ئەو کەروێشکی کە ئەوە ئەو ڕەنگە سپی تیالوچی دەگمەن بچکەون بەس ڕەش و قاوەیم هەبوو کە چی بەیان دروست وڵایەوە زۆر جوانە بارحاڵ مەجموعەیەک مانگاشم هێنایەوە ئێستا پێتان بڵێم بۆچی بەڵام جارێکەمانە بفرۆشین مانگاکانم هێنا بۆی پێستم دەستکەوێت چکە دروستکردنی کتێب پێویستی بەو پێستی مانگایە کە پێستەکەم دەستکەوت کتێبە قاوەییەکە دروستەکە من جایکەم بم کتێبە ها جەماعەت سێریکەن چۆنی چاوسە زیان باشیش کورد ئینجا سێریکەن ئەها لێرە یەک کتێب لەوە ئەلماسێک یەک دوو سێ چوار زیرەم کوڕم زێم سەعاتم کڕی ئێ بارحاڵ دەتخوا دەستەکەم خراپ بۆ ڕێژێ دەخوارە دەبۆستەکا کە دەبۆستەی هاوار گێڕی دەستەکەم خراپ بووە ئاها جەماعەتی لەوە زیاتر ناکڕێ دیارە بێ ڕۆژێکی تر بیتەوە بەڵام پەلەم نییە چاوەڕێەکەم ئاوا وردە وردە شتەکانی لێەکڕین ئاوا باشتر وەک لەوەی ئەو هەموو شتە سەرف کەی چکە بە جدی زۆر زۆر بەناڕەحەتی هەموو کاغەزم کۆ کردەوە زۆر زۆر پێوەی هیلاک بووم جارە پێشم مشتێک ڕۆژێک دوێنێت تاوانم دوو ڕۆژە خەریکیەوە بووم دوێنێ ڕۆشتم بۆ نێەر بە دوایی هین گەڕاوم بە دوایی بڵۆکی ئێسقان گەڕاوم جارەوێ ئێسقانەکانی زۆر لێ لە شوێنێکای بابڵین ئەرزەکەی سۆڵساندە باشە ئەو جۆرە لمەیەکە با بڵێن ناوی چێ شتە گیاسوورەکەمان لەسەر ئەچاندە بۆی دەرمانۆشتی پێ دروستکەین ئیتر زۆر زۆر ناڕەحەت بوو ینی گیرێکم خواردە بوو بۆ دەستیانەوە ئیتر نەمرم و ئەمەرە بە ناڕەحەتی پێیام کردووە ئەنجە دوایەوە سەیریکەن سەی چی ترم کردووە لێرەوە ئەمەم هەمووی کردو بە قامیشی شەکر لەو بەرەوە سەیکەنا ئەو هەموو قامیشی شەکر لێرەوە بەم ڕێکایە ئاواڕی بە قەراغی شاخەکەی هەمووی قامیشی شەکرە زۆر زۆر هیلاگوم تاوەکۆم کردووە لە بەرەوە چاوەڕێەکەین تاوەکو ڕۆژی ترۆشتانە بکەین با من ئێستاوانەی کە پەیام کردو تاوە کەسە داینێم بزانم بۆ بە سیدانە ئەگەر بوو بە سیدانە نەبووە چواردەدانە هەر باشە ئەوەی کە تاو کەسە پەیام کردووە لێرە دای بنین ئەمەم بۆ یواالە کردووە ئەمە شوێنی ئەوەیە کە بەحسابی خۆم ئەتوانم عینی پێ دروست بکەم ئەمە پێ دروستکەم ئەمانە هەمووی لە پێناو دروستکردنی ئەمەیە بۆی لێرە دامناو بۆی لێم تێک نەچێ ئەجا جلەکانم ئەو ئەم جلانە زان چییە؟ ئەم جلانە پرۆتێکشنی سێ یەک دەقە بە ئەم جلانە بە قوتکەم جەماعەت منار بێ مەجموعەیەک جلد بە قوتکەم بۆ کاتی خۆی بلاست پرۆتێکشن پرۆتێکشنی چوار ناوە چی فۆرچنی سێ بڵێ ئەو بۆ جل ببێ بەس فۆرچنە سێەکەی لەسەر نەبێ پرۆتێکشنی یەک باشە ئەمانە مێندینن نیمە شتی بە قوتم نییە وەڵا بۆ جلەکانم بەرحە مشکیلە نییە یڵا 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 سێکەن جەماعەت ئایسە پشان تا لێم شتەکانم ئاوەها ئەبینن با بچین قامیشەکان کۆ بکەین و پێشە مشتێک ئاوا بە خاوی بووی لە پێکە ناو ئاوەکە ئەچەند هەنێ جار هەر بە خاویش بڕۆمەرەکەوێ ئەجا ئایسە لەم کۆناغەیە ئەوە نم پێویست بە ئێسقانە لە دایمۆن زیاتر حەزم لە ئێسقانە لەم کۆناغەیە زۆر زۆر بەلامەوە گرنگە بۆ یەکێک کۆتەنەوە ئاوەکە بزانم وا بوو ئەوەتە جا بەز نیم شەڵپەیەژەکە پێ دەڵێ کاکەوێتە ناو ئەوەکە شەڵپێگەکە یەڵە ئەجا مەجموعی ئێرەش کۆ بکەینەوە بەس بەجدی زۆر زۆر دڵم خۆشە ئەجا جەماعەت یەک شتی تر لە مێشکمایە ئەمەوێت با بڵێین ئەو شوێنی کە ڤیلیجەرەکەی لێیە کاتێکی تر پێویستم بە کتێبی مێندینگ نەما باشە من بەردەوام پێویستم پێ بەڵام مەگەر بمرم ئەگەر نا تقریبا چوار ئەوە یانزە کتێبی مێندینگم هەبێ یتر تقریبا پێویستم پێی نامێنێ
داوە ئەمەوەی گەلیژەری تر بێنم تقریبان شارێکیان بۆ دروستکەم، بەڵام جاری پێشوو کە گەلیژەرەکی ترم هێناو هەردووکیان دیار نەمان کەمێک ترساوە. یعنی نازانم لەو چێم قسێش وان نەبێ، بەڵام بڵی شەڕیان کرد بێ بەیەکەوە یان چوزانم ڕقیان لێگو یەکیان خوشت بێ بڕواناکەم، بەڵام ئیتر ئەو گومانم کرد. بەڵام لەوانەیە هۆکارەکە هۆکارەسەرێکیەکە ئەو بێ کە شوێنەکەم تاریک بوو بێ لەبەرەوە شوێنەکەیان جوان جوان بۆ ڕووناک ڕووناکەکەمەوە. باشە، دوای ئەوە ئەمانە گەورە بوو، دوایەوە کە هەمووییم ڕوون ناکردەوە ئەنجا وردە وردە فێڵی ژەنێرە نای پەلیتیان ناکەم، بەڵام ئەمەوێ تقریبن بیکەم بە یەک شاری گەورە بۆیان هەموو شتێکیان هەبێ لێم و نزیک بنە بێ سەردەمێک بێ بێزار ببم لەو ئەڵماسە سەوزە. من عادەتەن شتێک بە زەحمەت دەستم کەوێ، دوایەوە ئەوەنە پەیا ئەکەم هەتاوەکو بابڵین لی بێزارە بم. بۆ منێسە کتێبی مێندین هەتا دەستمە کەوت زۆر زۆرم پێش زۆر زۆر هیلاکە بوو. مێسە مە یانزە دانە دروستکەم بووی قەت لێم نەبڕێ هەموو شتەکانم مێندینی لەسەر بێت. لەو کاتە دایمۆن دیسپادەی ناوێنێ مەگەر بۆ جوانی داینم ئەس بۆستم یانزە نێدەڕایتم هەیە، یانزە نێدەڕایتم هەیە، تەسەور ناکەم یانزە دانم هەبێ. ئەگەر نەشم بووە هینەکەی نەیهێنینە هێڵا بەس بە جددی خۆشە مەزرعەکەم و ئاژەڵەکانم وردە وردە جوانیانەکەم و کریپەر شوخانوە جوانەکەمی تێکیا و هەنێ جاڵان خۆزگەرە یاری ماینکرافتە کریپە دیتیانە بۆ یان قەیناکار بە شەو بەهاتایە بەزەمە حەلی نیە کریپەر ئەدەلاچەوە هەلا چۆ مەزرعەکەم و تێکی ئەوە چییە؟ بەڵام مەزرعەکەیان تێکیان مشکیلە نییە. بیهلا توان چاکی تو رو دوایی اما جویز عجبه لپنای اوابه اینا گوره نابه هر نه توانی داینی نگر گورش نابه هر تنالا نشتوانی دای بنین اگر لپنای اوابه نبه یلا یلا اما اوا اما توش ئەمە تۆش ئەمە تۆش تخواابۆ سەرودی ئە کەوتنە ناو ئاوە زۆر ناخۆشەوە. ئەها بیرم کەوتوتوانم بە گژووگیاکە چارەسەری کەم، ئەمەش بە هەمان شێوەی مەزرعەکەی خۆم بووی نەکەومە ناوی ئەتوانم سەرەکەی بگرم بۆ ئەوەی نەکەومە ناوەکە زۆر زۆر مهمە بێ. ئەها ئەمانە بەشی سەرەوە یەگرم زۆر مهمە بێڵە ئەوەش چارەسەرەکەی ئەماناوی ببڕین وزێ ئاوی شەهێنم بۆ ئەم ناوە بۆی هەمووی بتوانم شتی لە دابنێ هەمووی چارەسەرەکەم بەز وردە وردە بابڕی بەس پێش هەموو شتێک منە بێت ئاگایەکەم ئەبێ زۆر باششی ئاگام لە هین بێ لە شتە ناوی چییە وێشەکانم چکە زوو زوو ڕێویەچێ بۆ ناویان بە چونکە ئەوەنە زۆرن ڕێویەکە فریاناکە هەمویان بخواام پێزارم خەریکیانە بێ ئاوا یەکدانێک یەکدانە دوودانە سێدانە خوا بەڵام زوو فریانەکەم ئەوە تا کەروێشەکان سی هەموو کەروێشکە ئەنج ما بڕین بخەوین ماڕین لەمانە بکەین بە کاغەز و بخەوین یلا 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 بۆستە بۆستە زام تۆچم پێەیە تۆچم پێ خاڵەکەم تۆ زێ ناشرین کەم ناشرینی کەم لە پێناوەی ڕووناکی کەمەوە هەستەکەم ئێرە تاریک بێ وی بە هیچ شێوازێک دروست نەبنەوە بە هیچ شێوازێک خانووەکەم ناشرینەکەم لە پێناوەی ڕووناک بێ چی بکەم عادقاتی سەرەوە چی بۆ دەنگە با بخەوین باشە چی لەگەش تۆتە سەر سکی ئەنجا بڕین کاغەزەکان دروستکەین لە توخوا لێم تێک چۆ ئەمە دوم جار لێم تێکە ژێرە جاتی کاغەز شەکر دروستەکەم لێ کاکار دووکارەوەە سپین ئەمە دوو جار لێم تێک چوو یاڵە
ئەوە چیە شتە جوانە؟ پرچە ئەدەمەشتی ئەوە نەشتی تایە بۆ دروستکردنیانی وەڵاهی بەس با هەموو شتێک بە خۆت بکەم جارێ بازارە خۆم بە خۆت کەم خودی کاراکەرەکەم هەموو شتێکی بە خۆت بێ ئەنجە دوای ئەو شتانی تر هەمووی تاقیکەین هەمووی دروستەکەین پرە لەشت ئەنوا عشتی تایە ئەنوا جارە کەشتێکی تازە دۆزیتەوە یەکسەر شان تایاتوانیی دروستکەی بام شەکرە لێرە دابنین ئەجا تۆرە ئێرە ئەجا ئەوەی کە زەرورم پێی بریتیە لە چی بریتیە لە پێست زۆر زەرورم بە پێست ئەویش پێویستم بە چی ئەو پێویستم هاسێکە هەموو مەزرعەکەم کردووە بەگەنم هەموو مەزرعەکەم کردووە بەگەنم لە پێناو ئەوەی کە مانگاکانم زۆر زۆر بکەم ئەبێ ئەمەە زۆریان بکەم ئەمەە زۆریان بکەم هەتاوەکو بتوانم باشە هەتاوەکو بتوانم مانگاکان زۆر بن ئەجا مەجموعەیەکی زۆر پێست تۆ بکەمەوە و تێبی لێ دروستکە ێڵە چکەستەکەمەوە خێراترین ڕێگە بۆ دەستکەوتی پێست چێنینەوە دەی ئەمراوە ئەجا بە ئەمانە لێرە دابنێم کۆیەکەینەوە ڕناکەمانەشم پێویست بێ دەمەویشتی پێ زۆرەکەم یەڵەلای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 ل
ئەو بۆیە بەو شێوازەی نیەکەم دامنا چونکە ئێستا زارم یەکسی گیرفانی پڕە بێت هەندێکی دیاری کراوە سرم گێژ خۆ تۆرچە چێنم تۆرچە چێنم بۆ ببێ بە دوو تۆرچ تۆرچەکەین بە دوو تۆرچ دوانەکەین بە سیان سیانەکەین بە چوار ئامەلەیە یەڵا وەرن وەرن بڕۆنە لە دەتخواوەرە ئەوەنەی ئەوەنەی هینەکەت بۆ دەرەچێ ئەوەی کە ئەی چێنی ئەوە بۆ دەرنەچێنی گژوگیاکە خۆی یانە سەکەم پەلەم لێ کردە بە تەواوی گەورە نەبوو بۆیە ئەوەیە مەسەلەکە پەلەم کردووە لە لێکردنەوەیان ئاوا خێراتر نیە جەماعەت هەست ناکەن ئاوا خێراتر بێ باشە مەتۆ ئەمانە دابنین ئەمڕۆ هەنێک لە شتەکانم بە خۆتەکەم وەکو جاران یەکەم شت ئەوەی کە زۆ زۆر حەزم لێتی چی پیکاکسەکە ئەنج دوای پیکاکسەکە وڵی هەمووی بە خۆت دەکەم بەڵام نازم دوای پیکاکسەکە چی تر بێت جلەکانم حەز ئەەکەم هەمووی مێندینی لەسەر بێ داوە تەورەکەم شمشێرەکەم ماوە شکور جەسێکن لێڤلیشم کردە بە 250 پێتان لەم چۆن ڕێکی زۆر زۆر ئاسان هەرچەندە لە زنجیرەکانی پێشووی باسم چونکە بەس جار چارێک کۆمێنت بەرچاو مەکەوێ ئەڵێن مەعمەلی پەتاتەکەمان ئیش ناکە لەبەرەوەی ئێستا دوای مەعمەلێکی پەتاتی تر بەیەکەوە دروست بکەین چونکە من هەر بە جدی زەرورم بۆ ویدانەیەکی تر دروست بکەم بۆی خێراتر لێڤڵ بەرزکەمەوە بۆ نمونە گەرگریمان من بە 10 دەقە بگەمە یان بە 5 دەقە بگەمە لێڤڵی سەد
او كاتب بيان زقا كدا باش يدوي كيبا دو دقوني واقر معملي هي بتاتا اين انا ودروس بكمو ابرين خيرات لك يلا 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 انا همي دابني جمعت مكاري ويكامو مزرعة كما والي كردو بو اويا مانغا كانو زور بكم كفي يسن ببيستا بو دروس كرني كتاب كتابا كجوي بفرشن بفلي جركة بلام بو ريغي كوتم بو شوازي كوتم باشترين شوازا اواني تر زور زور جرانن بس بو ريغي زور زور ارزانا كويلا انا هل جرين انجا بينا ايرا مانا ليرا دابنين باشا انجا امانا بيني نو ورن ورن زيرا مايكا بچن مانا استونا زورا بن او بيرم شو بيهم بساقا كارم استبيك اكسم ناوي بابرين اي هاوان انجا اسا مانا كان بزورا بن سوائي لي اليم تيكا چه نوائي اليم تيكا چه لو چه بچکا کن نبین موش کم نبین که بچکی یعنی اکثر بچکا گوره بکم بوی زور بنوی اکثر او مره چی کاله بیا او لم چسته و روشتو تا او دیو ای ای داشو تو روشو این تو نیه یلا بچکا که تن بابه بچکا برا بچکا کن بین بچکا کن بچکا کن بچکا کن يلا كو بس كيتر نيا دي يلا دي يلا دي يلا دي يلا دي يلا اما توش بس كيتر تانا كير بچكا با يلا دي بچكا مي بچكا تقريبا زور بول بس بخوا ما بي انا كو بس كيتر بس كيتر نما بس كيتر نما بابرين تاو بس كيتر نما تشيب كم اوها انجا دواي اوا امال يردا بني بهار بن شكو بيس بسر فيك ابو جماعات انجا برم ولا كرويشكا كان مكورا ورن ورم ما بتان كان بدو اوانا او تشيه وهمون كرويشكا شرا كرويش يلا دي كرويش كم دزنا كمي زنجي لكاني بيشو زنجي لكاني بيشو ماينكرافت كرويش كم نايتي ها ابو شو انا قرام بو كرويش نا بايتي شربي شربي اسمي جدوز مو امنا اسمي كان زياب كم امنا زياب كم امنا زوري بكم هرچی اسمی ماینکرافت رو نلایم می آوا بینه نم صاحی ها همون یکم بس آوا چون اوکو کروش آخه کروش کش زور درنگ دوزیمو با گزاری تر اشتاب ماون زیایه نکم بستا براز چیه خواه براز ایجازم گزاره خواه لبروی براز ایش گزاره خواه براز اکانیش با تو زور بکم تو زور یلا براز عکس کم درست کم و براز کان زور کم مرندی اه ما برم بلای کرویش کمان کرویش کان کسی هم کرویش که یلا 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 يلا يا مالينا كم يا كمالي كره بي وانا مهبي هم يعني هم اجل كان ازور كان بو يقطع ونب سير روجش فاردين يعني ما هر هذا يلا دي بخون دي بخون دي بخون بس كان بس كان بخون بس كان دي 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 يلا انا لا بس كي كرش سبيل دايغو اريا لو بيني سبيل قاوي و او دك مانا كان بو من دك مانا لنا كرش كاني من دك مانا برونا كنا اريكا دك مان بيه دي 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 بخون بخون بخون
کە گێزرم پێ نامێنێت دیقەتی ئەمە ناە سەیەن بەلاام کە گێزرم پێ نامێنێت هەمووی هەرێک و بەلایەکە ڕاکاترسن یڵە ئەوە چییە؟ خوار بەزی جەماعت بۆرە زۆرن باشە بڵی هەر بەردەوام لە زۆر بوونا بن یەک دقه بەسان باچی بکەم شوێنەکەیان بۆ گەورەکەم مەزرعگەێنەراوە جوانن قەیرە باواابێ ئەجا جەماعت بە دەستکی مە دروستکردنی فڕنەکەمان با بڵین مەعملەکەمان مەعملێکی تری پەتاتە دروستەکەین بۆی شەکەمان خێراتر بێ ئەجا پێشتاڵام چۆن چۆنی بۆ نمونە ئێستا من خەڵوزیتیانی ناخەڵوز بێنم ئەسی کە زۆر بە خێرایی ئەکچمە لێڤڵی دوسەیان 250 تاوان دڵنیام ئێوە خۆشتان لەوە چێ زۆر زۆر مەعملی لەوە باشتر بزانن بەڵام من ئەمە ئیسپادەم لێ کردووە ئەجا مەجموعەیە خۆشەویستیش پرسیارەکەن کە چۆن چۆنی دروستم کردو لە بەرەوە با ئێستا بەیەکەوە دروستیکەین پێویستم بە چێ بێ ئەوەم پێویستە باسنە بێ دوو چێست من بەماڵم ڕەحەتی چوار ڕەحەتی ئاڕەحەتیەوەی کە باڵی لە بەرمی لەونەوە تەکەیتەناو دەبوشت بارحاڵ لەگەڵ دوو سمۆکەر با بڕین ئەو شتانە بێنین ئێستا پێتانەڵێم یەک دقا کەواتە ئاسنم پێویستە بێ ئاسنم ئەوێت بەس با بخەوم چی مۆنستەریی کوا مۆنستەر پرە دەکوا مۆنستەری هاوار من مۆنستەر نابینم لێ بخەومەڵێ زۆم بیشت لەم ناوە هەیە کو کریپەر کریپەرێ نایەڵێ جاخۆ لە پەنجەرەکە منین ببینیە ڕێگە هاات بۆ مەتەقی و پیامە یڵ با بڕین بخەوین پێژە و شتێک لای کێشکارە زۆر هەزەلی بوون بارحاڵ چیم پێویستە بێ وتمان؟ سمۆکەر سمۆکەر وازانم پێویستی بە ئەختە بێ دروستکردنەکەی پێویستم بە ئاسن بێ ئەی هاوار ئاسن بۆ نەکەمە قینە بەشکم بەش بکە یعنی ئاسنی حازر ئاسنی حازر ئەمە چی پێویستە بێ ئاسن و چێست چێست پێویستی بە تەختەی باوەڕم تەختە بێنم دوو چێستی شم ئەوێت وابزانم من ئەنی چستم هەبوو هەستەکەمانێ چستم هەبوو زیای و بەکارم ناهێنا ئێوەڵەی جەماعت یا ئەوە تایسەوە یەکدانەیە بینن بۆچی مەسرفکەم بۆ تەختە سەرفکەم دایاوی بڕۆمە دەستکەم بە تەختە بڕین ئەگەر چێستم هەبێوانە یاڵا چێست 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 نییە ئەیە نییە بابڕی مشکی لەێ دروستەکەینەوە چێست ئەوە تەختە چەند چێستم پێویستە بێ چوار ڕەحەتیم پێویستە بێ مادەم چوار ڕەحەتی ئەوە ئەوە یەک چێست ئەوە دوو چێست یەک دوو سێ چوار ئەوە لەم پێویستە بێ باش دوای ئەوە ئەمە وتمان چواردا نەمەوێ یەک دوو سێ چوار سمۆکەر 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 چی پێویستە بێ سمۆکەر بە سمۆکەر سمۆکەر ئەها زۆر چاکە چەند سمۆکەر بەوێ دوودانە کەواتە ئەبێت دوودانە لەو فلانە دروست بکەم یەک دق ئەمە سمۆکەرە وستە زۆرم هەیە لە خوارەوە ویز ناکە دروستی بکە منەوە هەموو من ناوەوانە ئەوە تا مەدانین ئەمە هێنین ئەوە یەک ئەوە دوو وانە هەرو نم پێویستە بێ یڵە بەس بۆستە با تا شتانی کە پێویستم نەبزانام شتەکان تاوە ئەوە دوو سمۆکەرەکە نان دروست نەکردێ جارە دوو سمۆکەرەکەم دروست نەکردووە یەک دوو باش ئەجا زای نە شتێک تەواوە پێژە مشتێک ئەوە چوار ڕەحەتی دوو سمۆکەر دوو چێست تاو هەستەکەم تاوە کەواتە ئێستا باواسنەوەدا بنین
قیرانی آسن، آسن برو کم بونه وروه مامه ده بنین افیشنسی چوارون پیوسته به او جدانش بالی رو بیتخواه بابرین درستی که این جماعت سیری کن، جا شوازی درست کردن که جوزه ایس آجا لبر اوی باشا لبر اوی ابر رک بو شوازه به که اویت پیشو من درست کردو که خاکن هست که خاکن هست خاکن هست ببی خبری خاکن هست به این جماعت نظام لو چه دام نبی لدو خوب نبی لدو پیسم پی نبو بی دی بردی و خاکن هست صرفکم خوش چیه اه باوری یالله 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 سری کن یک دو نه با بینی که هبه یک دو باشه اوهی تر چوانه چاله که قلتره سپیدانم با چیه ماکه ما همه زیایه ها سپیدانم مسئله چیه بچه استگلره دبنیم پیش را موشتک آها رگو کویتر همه چی استک انجا سپیدانم مانه با چی دانیم سموکر آوه چیه آه برازه منزه برازی خوب رای کردو یک دق انجا راحتي استوى غلطة بينن او غلطة نابي وابي ابيت طبعا من ابشي لانا هستي انا بويا قاين لين بكريبر وشدنا يا بو فرن دي ورناصن ايه سيري كان ابي الريك جماعات ابي الريك روي لخوارة بالراحتي كابونا وشيستكا بيقن شالبر اوه آواکم دلایل لبیا که کلایشن پشیل کان دلایل چه دلایل لبیا؟ آن منو تو میارم دیم من نمی رگم لیا بگرن. ورد دهاست که آکا دهاست و شنی دانیش تر نیا دبرو لاسن ورن دی علیا دانیش آتوش لیا دانیش. منو تو میارم دیم من نمی رگم لیا بگرن. یالا اوش غلط غلط نابه و نابه ابه الا روی لخواره و بی نابه راوست دو سموکر او چیستیک نه نه بی وانا بي اه جماعة مسالي ام راحتي انا زوزورنا راح ابدا الرسيري كان بينن اقاتان ليا شكيلي اكو خاردوا نابي نابي الرويلو شين انا بي اوج نابي يقدقها نابي نابي اوتا
ئەوەتا ئەوە ئێوە باشە جەماعەت ئەو بەشێکی بەشی یەکەم ێستا بەزەم دوانەماون ڕێگوۆکو عێرەشتی پێش بکەم بەز نەبوو ئەوەش نابێ ئەوە تا ئەوە تا تاو جەماعەت ئەنجا سەیرکەن پێشە هەموو شتێک بە ئەمە لاوێن لێرە خۆشویستان ئەوەی گرنگە هەر ڕێک بەم شێوازە بێ ئەمێکێکە لە شتە گرنگەکان یەکێکی تر لە شتە زۆر زۆر گرنگەکان ئەوەیە کە بۆ نمونە بۆ نمونە کاتێ تۆ شتێک ئەەکەی کاتێک تۆ بۆ نمونە پەتاتەکان ئەبرژێنی باشە نابێ خۆت بۆن ئێرە پڕکەی لە پەتاتی برژاو بۆ نمونە من ئەڵێم بۆ نمونە ئێستا من ئەتوانم خێرا سنووقی خوارەوە پڕکەم لە تەپاتە ئەتوانم ێکزە سنووقی خوارەوە پڕکەم لە پەتاتی برژاو بەس بەو شێوازە نابێ بەو شێوازە غەڵەتە ئەبێ چی بکەیت ئەبێ خۆی وردە وردە باڵین پەتاتەکان خوارەوە پڕکا لە پەتاتی برژاو چونکە بۆ کاری گلیچەکە چۆنە گلیچەکە بۆچی بەو دەرەجێ بە خێرایی لێڤڵ بەرزەبێتەوە تۆ کاتێک شتێکە برژێنی لێڤڵە بەرزەبێتەوە بەس بە کەمی بەڵام گلیچەکە کاتێک ئەو هەموو پەتاتێ ئەبرژێنێ بەچێتە خوارەوە لی تێکەچێ باڵین بەسەر لێ تێکرو سەری لێ تێکەچێ وازانێ بۆ نمونە هیچ پەتاتەیەکە هەڵ نەگررتەوە پێشتە تەب ئەنواشە هەڵ نەگررتەوە بەڵام لەگەڵ هەڵگرتنی یەک پەتاتەیە بای هەموو پەتاتەکانی تر ئەکسپی دەیاتێ باشە لەبەر ئەوە لەبەر ئەوە لەبەرەوە پەتاتە خەریگوڵم پەتاتەمان نەماوە تا مەجموعەیە بەرین هەمووی نابم چکە پێویستم پێ پەتاتە بچێنەوە بۆ مەعملەکە مەعملەکەم گەورەکەم لەبەر دوای قۆناغی گژوگیاکان قۆناغی مەعملەکەم دەستپێکە سێرکرد لەبەر ئەوە ئەبێت بەشی سەرەوە پڕکەی لە پەتاتە باشە ئەنجا خۆی بە ئیسراحەت ببرژێ هەر کاتێک باشە هەر کاتێک سنووقەکەی خوارەوە پڕ بوو لە پەتاتەی برژاو وەکو ئەمە بەس بە مەرجێک خۆی پڕیکە نەک تۆ پڕیکەی دوێنێ لە شوێنێکی درێستە منەوە پەتاتە برژاوانم هەیە نابێ ئەوە دابنین ئەبێ ئیلا خۆی پڕی بکە کە پڕ بوو ئەنجاییتە لێڤڵ زۆرەیاتێ سەپێتان لەم چەندێک زۆر ئابینم چۆن کەمەکە سەیریکەن ئەنجای سێتە ئێرە ئێرە پڕەبێ بەڵام لێرە یەکسەر چێتە خوارەوە بۆ لەبەر ئێرە پڕ نەبووە ئێرە پڕکاکەم دوانە پڕ بوو ئەمە پڕ بوو لەگەڵەوە بوو بە 64 ئەنج ئەم دوو ڕاحەتە پڕ بن کەم دوو ڕاحەتە پڕ بوو ئەنجایرە پڕبێ کەمانەمووی پڕ بوو خەڵوزدانی برژێنی ئێرە پڕبێ کە ئێرە پڕ بوو ئێستا بۆ نمونە ئێرە پەتاتی تیانەماوەسێک ئێرە تقریبن پەتاتی تیاماوە ئێرە پڕ بوو کە ئێرە پڕ بوو لێرەی برژێنی دانە بەدانە خەڵوزەکان یان بڵێن پەتاتەکان هەڵگری لێڤڵ بەرزەبێتەوە ئێستا با من هەنێک لێڤڵ بەرزکەم و پیشانتانێن باشە سەویشەکەمان خێرا بێگەرە و مەعمەلەم تەواو بێ با بڵین پەتاتەکانی پڕ بن ئەو کاتە لە ئێسش خێراتە تا هین بەرزکەینەوە لێڤڵ سیرکەن با بڕین تۆ زەخەڵوز بێنین ڕواتان هەبێ یاریکی ئەوە نەخۆشە باز ناکرێ ئەم ماینکرافت هێڵە بام تۆ زەخەڵوزە بێنین حەزیەکەی نانەوەکەم ئەوەش بێنین جام بکەین بە دوو لەتەوە ئەمشکی مەدوولەتەوەم بۆ ئێرە ئەمکی مەدوولەتەوە بۆ یەکسان بن هیڵە سیکەن چەواها کە بەم شێ دەلا چۆچی مانگا بە دەرمان ئەنج ئێسە وەرن کاکە ئێسە پێویستم بتانە بێ سیکەن لێرەیە ئاوا خەڵوزەکان دا ئەنەی یەکەیەکە پەتاتەکانە لەگەستە لێڤڵی 250ەکەم هەچ لەلوچێک درەنگتر بەرز بێتەوە بە بەراورد بە ئەو کاتێککە لێڤڵە نزم بێ سەریکەنەها بەومە 252 ئەگەر لێڤڵە نزم بێ زۆر زۆر بە خێراتر بەرزەبێتەوە بەس من لێڤڵم زۆر زۆر بەرزە بۆیە ئێستا تۆ زەخاوە ئەبم شێوازە لێڤڵ بەرزەکەی تۆ باشە ئیتر خۆ پێشتر بینیتانە بارحەڵوا من خەڵوزەکان دەربێنم حەزم کرەوەتان پیشان بم یەڵا بامان هەڵگرین یەڵا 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 دی اینجا بڕین دەستکەین بۆ مانگا زۆر کردن هەڵاوەرن دەی زۆر بن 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 دەی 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 ئەدەی کتێبەکانم پێێنە یەڵا یەڵا زۆر بن هەڵا
لا بچکان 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 ضروری برای یک سرکه گوره بین بچکان ایه برحا لاچو نبی اول چیه پشیل دل تو خود لاچو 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 با قربان لاچو مانع کنم راین کرد لاچن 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 مانع کنم راین کرد بو خاطری خواهش ریس آجن پشیلی ریس آج مانع کنم راین کرد تو خواه مشین الان شنی بر رو تنها به جمعت پشیل الان جای راستی شوایه لجیانی راستی جاری باید لشنی وای ریس آج دانی شه یعنی تو زور زد پیست باشی ریش بخوای پالا که یسته او بوچی رگتان لگردم ها دو مانگم لدست در چوب بونیو چاو شین ام چاو یان شین اولا نه قراقی چاوی تی شین اولا رشا دی تو را دی والای جوانشن گناهی شن دیگه چون باش شکر یلا با عمل لابین اه باش بولا چو سی کامیرا کم کرد بوتی با لاشم بوتی هتانه با بهره با لاشم سی کریش که کارم کرد او چیا آها سیم این درمانه چون سیره که من سیری تو نکم این درمان دلات چون اه سیم اون کرویش که اینجا جماعت سیری کن باب رو این روژه کی تازه باب چین شد با فیلی جره کمان بفروشین یعنی تو این پیشو پیشو با پیکاکسی کی با قد روز بکین پیکاکسی کی مندی نوی چی مبید کتابه کی مندی بخوا ناوکی خوشکا کل کتیبه کی مندین هل خوبه تا برچاوکی تر الماس صرف ناکی چی تر موه فورچنی سه موه اگر بوی ببه لوتینگم نوه بو پیکاکس باش انجا پیکاکس اکانم پیکاکسی بقوتم های بزانم اما تازه وام زمان نتوانم میدیم بخوام سری نازم دل نیاریم اتوانم یان نه بذار با الماسی پیش بیکم بر نظر رایت شده کنیم کم برحا مشکل نیا من نه کاکسی الماس من نیه زور لا مشکلیه او مشکلیه زور اما بینین اوش بینین ام تختاره لیره دابنین کاغذانه لیره دا بنین باشه او گوشتانه لیره دا بنین پینا با گوشت زومبی کانیش لبه بن مشکیل نیا ام پیستانه لیره دا بنین او خاک نازه لیره دا بنین او شوشانه مشکیل نیا بیست ما تخته یلا آره بیست ما بعد شینه کجا بی یلا سری کن جماعت اما من استاد پیتالم باشیم اما مجموعه درست کم لبروی پیکاکس کی زخمم باته دوایی تیکالی آنکم زیر رو پیک کردم تو تیه جوانکه ازانی ما بزنی کریپر بستر ما تقیو او کریپر بایدر بخوی تاو با تا این پیه هاد من خورچ نیسه ان بریکینگ افیشنسی چوار کوره او چیه او چیه اگر لیول برز به او وز اکده به همه یا چی مهده ان بریکینگ ایسه بس بو یک دقیقه یک دقیقه زین ان بریکینگ چواری تیانیه افیشنسی چوار ان بریکینگ سه باشه خود علم تیگن چیه کم ازان ما بسن چیه ازان خیلی که چی مو بس با سوسیل تا چه موه نه حزم لینیه نسیل تاچ مادام حزم لینیه شده که تر بقوته کم یک دقیقه تو جرب زین وزعکا چونه راوسته با نمونه استم فورچنی سیل سره
ئەما خێنە ئێرە فۆرسنی چوارییتیانە ئەن برێکینی سێ ئیفیشنسی سێ ئیفیشنسی پێنج هەو بۆی بۆ نابێ ئیفیشنسی پێنج فۆرچنی سێ ئەن برێکینی سێ ئەن برێکینی چوار هەیە نا دیار ئەن برێکینی چوار نییە ئیفیشنسی چوار ئیفیشنسی پێنج چیتر ئەستەکەم هەرەوە بێ ئیتر فۆرچن و ئیفیشنسی و ئەن برێکینگ ئەوانە چ شتێکی تر گرنگە بۆ پیکاکس فۆرچنە سێکە بۆ وێ دایمۆندەکان زۆر بکە ئەن برێکینگەکە بۆی نەشکێ ئیفیشنسی پێنج هەستەکەم تەوە ئەستەکەم ئیترۆ بە قوترین پیکاکس لە جەماعەت ئێوەڵێن چی تا مێندینگی یەک فۆرچنی سێ ئەن برێکینگی سێ ئیفیشنسی پێنج هیچی تر هەیە لەوە بە قوتر سیلکتاچ زۆر نازامیانی تۆ بامە بکەین پیکاکسی مێندینگ بەس وەڵاهی نازانم هەستەکەم تەواو هەستەکەم ڕاتان هەبێ نازانم چ شتێکی تر گرنگە بەس بۆستا ماکەین ئەماکەین هەوری ژەهێنین چکەمانم پێویستە بێ بۆ بە قوتکردن یەک دەقا یەک دوو سێ جلەکان بە قوتکەم جارێ شوار ڕاوەستە هەر جلێکی ترم هەیە با بێنم یاقینە خۆریە بە خوارەوە پرۆتێکشن جلەکانم پرۆتێکشنی بە قوتی لەسەر بێ پرۆتێکشن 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 ئەن ئەوم ناوێ پرۆتێکشنی ئاسایی مەوێ بۆ وچی شتی بە قوتم نایەتی لێڤڵەکەم نزمە لەوانەیە لێڤڵەکەم نزم بێ جەماعەت دیارە لێڤڵەکەم نزمە دێمە ئەن برێکینگی سێ ئیفیشنسی سێ دەتخوا شتێکی باشم بەرێ باشە ئەمە نەزانم باجارە باز لە جلەکان بینین باشە باجارە باز لە جلەکان بینین جلەکان توین لە کاتێکی ترا بکەین پەلەمان نییە وانە جەماعەت پەلەپەلی ناوێ بە ئیسراحەت خۆ ماینکرافت ڕاناکە یەک دقیقە کوا کوا پیکاکسە زەخبەکەی دروستم کرد ئاوەتە ئەوەی بۆ نابێ ناتوانین تاوا جەما دەستەکەمی ترەوە باشتری شت بێ دروستم کرد بێ تەواو ئەنجا چی پێویستە یەک نێڤەر ڕایت بخەمە سەری ئیفیشنسی پێنجی لەسەر نییە ئیفیشنسی پێنج ئەن برێکینگی سێ کورە ئەوە چییە و پیکاکسە وەرە نێڤەر ڕایت وەرە دەی وەرە وەرە جا زەخمە بێ زەخم جەماعەت زۆر دڵم بەمانە خۆشە زۆر زۆر دڵم بە پیکاکسێک سەر ئەو پیکاکسەکەن ئەنجا وەرە دڵە بێ ئەم پیکاکسە ونکەی ئەمەە بە قوتە ئێستا منە بە قوتە ئەنج ئێستا چیمانەوێ شکاندنی دایمۆندەکان ئەو دایمەدانی کە لە زنجیرەکانی پێشوو دۆزی مۆگەر بیتان مابێ پاتیەوە هاتوو بیان شکێنین بە ئیسلاحەتی خۆب ئارێری شکێنم کەسی لێ نییە کەسیش چاوی لێم نییە یەک دو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە یاڵا جەماعەت لە کۆمنت ئێوە ئەڵێن ئەم پیکاکسە فۆرچنە سێیە تە من فۆرچنە سێەکە لە هەمووی گرنگترە بووی ئەم دەدایمۆنداکە بەچەند هەر یەکە و شتێک بڵێ باشە هەر یەکەتان بڵێ نیکا بەوەنە بەس پێشەوەی دەست پێ بکەم یاڵا یاک دو سێ
من خۆم ئەڵێم دەدانەکە من ئەڵێ میکا بەهش دەدانە باشە ئێوە ژێک و شتێک بچکە بە شانسە وڵای لەوچێک کەمتر بێ لەوچ زیاتر بێڵە من ئەڵێم دەکە ئەک بەهشدە یڵ ئەوە دوو نا توخوا لەگەڵ تێکە لێکا یەک دقیق دخ با لەگەڵ تێکەڵی دەکا دوو با یاریەکەمان لی تێک نەچێ با دوو دایمۆند بێنین ئەوە دوو ئەویان دوو بوو دڵنیام یڵا دوو ئەوە چوار حوت نۆ یانزە فازە من دۆڕام هەژدە نۆزدە بیست و چوار سەن کەس دیکە بە بیست و چوار لە کۆمنت پێم بڵێت دە دایمۆند دیکرد بە بیست و چوار دایمۆند کورد ئەوە پیکاکسە ئەوە پیکاکسە دایمۆند دایمۆند وەکو بڵێم چی لاتۆ چی زۆر زۆر ئاسان دەسەکەوێت دایمۆند ئەڵی مەڕە دایمۆندمان کرد بە مەڕ لەبەرەوەی ترەها سەرفی ناکەین مەگەرە تاوە کۆرین جلەکانی شەمە بیکەم بە شتی مهم مهم ئەوانە مهمە ئێستا ئەوم پێویستە ئەوە تو خواتە نشکاواتە نشکاوە باوە چا بکەمەوە ئەوەم زۆر زۆر بەدڵە بە پرۆتێکشنە بەس بیکەم بە پێنج ئاها سەیریکەن جەماعەت ئەوەمەوێمێ پۆمی پرۆتێکشنی لەسەر بێ ئەمە با هیچی لێنێت ئادێمە چییە بینم ئەمە ئەمێ ئەوم هەبێ سیکە پرۆتێکشنی چوار ئەتوان بیکەم پرۆتێکشنی پێنج پرۆتێکشنی چوار بزانینە گەرەمە بکەین بۆەوە نابێ بەداخەوە یەک دقه زین لە کتێبەکانە کتێبەکانە پرۆتێکشنی تایە پرۆتێکشنی یەک ئەمێ بەس پرۆتێکشن بێ تیانیە ئەیاوار بەس وردە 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 بە قوتێکە نادی بزانین ئەمە چییە ئەوە فایر پرۆتێکشنە ئەمە چییە ئەوە ژەر فایر پرۆتێکشنە خی دەخە بزانین بۆ جارە پێڵاوەکانم کردو بە پرۆتێکشن ئەمێ هەمووی بکەم بەوە جەماعەت بینی خۆڵان بێ حەزەکەم هەموو ئەو ئەی نەشت بێ هەموو ئەو پرۆتێکشنی لەسەر بێ دێمە بۆ هەمووی پرۆجێکتال پرۆتێکشن کامیان باشتر جەماعەت بیکەم بە کامە باشترە بەڕای ئێوە هۆمەوێ ئیفیشنسی چوارەوەیشی ئێشکین بە پێنج دوایی پرچنی سێ ئەمبرێکینگی سێ باشە لێڤڵم نزم بۆ تۆ دیارە بارحاڵ بەڵا نزمی ژنیە با بڕی با یەک دقیق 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 با بڕۆم خەوم جەماعەت شیش بە خەڵکی لادێکە بفرۆشین یەڵا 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 بە جدی ئەم زنجیرەیە زۆر زۆر خۆش بوو لای خۆم هیوادارم لە ئێوە ژوا بوو بێ و کاتێک خۆشتان لەگەڵی بەسە بردبێ چونکە یعنی هەرچێکم کرد هەرچێکەکەم لە ناوی یاریەکەیە یعنی زۆر زۆر دڵم پێی خۆشە بێت چونکە مەسلەکە پەیوەندی بۆەوە هەیە کە شتەکانم بە قوتە بن یاڵە شتە ڕەشەمەوێ یاڵە پەڕیشم پەر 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 من پەڕەش بێنین کورە ئەوە چییە و مۆسیقایە کورە ئەوە چییە ئەو یاریە کورە بۆ خاتری خوا ئەوە چییە لێکوا کتێب وا کتێبەکانم کتێبەکانم نێنا کتێب ئاوەتە چی بۆ دابنێم ئاوم ناوێت مشکیل نییە خۆی ئەمەوێ زەرورە بەڵام بۆ ئێستا مشکیل نییە نامەوێ یەک دقیق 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 ئەو کتێبانەوەی ناخۆشە هەریەکە و شوێنێکی تایبەت بە خۆی ئەگرێ داخەر دە شوێنم نێتیای دانێم وچی وڵای شەبێ لێرە تێکەڵیکەم نەنەنەنە یەک نەچێت لە شوێنی دایمۆندەکانە بێ
ثانية يا جماعة. يلا اكتب بار ورقة يكدو سيت شوار بينش بابري برين بفروشين بفيليجرة كمان أو مجموعة ايش كيف شكان وسلامة زور باشا رنجي جياواز انتيا دروز نبو يلا جابرين بلاي فيليجرة كا كرة شواني خوش ويست كرة شواني شون يلا اواتا يك دو سي شوار بينش شش او هشت بس قد بمتواني ازياتر اللي بكرم بس ناتوانم هش دانم تواني اللي بكرم هذا ما عداو باشتر نيا يعني يكتب يكسر الماس كباتي وقلوي اوهم ورقي صرف كم يعني اوهم كتب بينش بينش كتب فرشمو مو يك الهمي باشتره زور باشا بار حال خوش ویسانم زور زور خوشحال متوقع است لگل من بونی وادارم ویدیو که تام دل بی تو کاتی که خوشتان لگلی بس سر برد بی لازم جیره کنی دهاتو ورد ورد برداوم بین لطاو کردنی مزرعه کو و هر و ها طاو کردنی اما جست سر یکم من بکردنی هم مشت کن با باولی مندینی لسر بی هم یکی بنی در رایت اتر و کاتن نی در رایت من پیوسته بی او کاتن نه دایموند من پیوسته بی اتر هم مشت کن زور کینو قاسیک درست کم بوی هم مشت بر خکانی تیابه ی وادارم بدل تمام تو کاتی خوشتان لگالی بس برد بیوک پش گیری کی وادارم لایک ویدیو کپ کن به همان شی وجه تو آن لکومن رای خواتم بنویسن اگر تازن با کانال کلا خوارو بکس کی سوره سابسکرایب کانالی کرگیمرس کن حتی او کو ویدیویی کی تر هم تانم خوش بیار لخوشی آبن خواتم لگال